هاولاتیانی دەڤەری گەرمیان بە گرنگی دەزانن کە لایەنە پەیوەندیدارەکانی حکومەتی هەرێمی کوردستان سنوورەکانی ئیداریی گەرمیان بە ڕووی کۆماری ئیسلامی ئێران و بە ڕووی ناوچەکانی ناوڕاستدا توند و تۆڵتر بکە، ئەوەش بۆ ڕێگری لە نەخۆشی ئایدس. ئەو سنووری بن ئێمە و ئێران بەتایبەتی و سنووری ئێمە لەگەڵ خوارەوە ئاوارەکان کە ئەتیان ئەویش هەر خودزانی گومانێکی زۆر گەورە هەیە و بەحوی ئەو حاڵەتانەی کە لا تێکلاوی خەڵکا بنوون لە شارەکانە، یعنی زۆر زۆر زۆرە ئەو خەڵکانی کە تێن پشکنیان بکەن، ئەو ئەوانش وا لە ئێرانەوە تێن بنە بە وەکو سیاحەت مافرۆزە پشکنیان بۆ بکرێ بۆی ئەو حاڵەتە نەگوازێتەوە بۆ کوردستان، چکە ئەو حاڵەتە لەلای ئێمە زۆر نەبووەتە دیاردا. کاری حکومەتیش لە ئێستادا ئەوەیە کە بە جددی ئەو سنورانە بە ڕووی هەموو شتێکی خراپەکاری بەتایبەت نەخۆشیە باوەکانی کۆمەڵگادا بکات. بەڕێوەبەری تەندروستی گەرمیان ئاماژە بەوە دەکا کە ئەوان ڕێوشوێنی پێویستیان گرتووەتە بەر بۆ بەرگرتن لەو نەخۆشیە، بەڵام نایشارێتەوە حاڵەتێک لە ناوچەیەکی نزیک بە گەرمیان تۆمارکراوە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی گەرمیان لە ناو دەستگاکانی خۆمانە کە ئەو شوێنانەی کە گومانی لێ دەکرێت ئایدز لە نەخۆشیەکەوە بگوازێتەوە بۆ نەخۆشکە، وەکو هۆڵەکانی نەشتەرگەری پزیشکی ددان ئەمانە کە ئەم شوێنانە سەرچاوی بڵاوبوونەوە ڕێوشوێنی توندمان گرتووەتە بەر بە هیچ شێوەیە کە ئەو ئامێرانەی کە بەکاردەهێنێت دەبێت تاخیم بکرێنەوە ناوی بۆ هیچ نەخۆشیکە بەکار بهێنرێت و زایدەن هۆشیاری بۆ هاوڵاتیان لە کاتی خوێنبەخشین، لە کاتی دەرزیلەدان، لە کاتی ئەو شتانەیە کە وریایی خۆیان بن و بێزگە لە ناوەندە تەندروستیەکان لە هیچ شوێنیش کە ئەو ئیشانە نەکرد. ئەو حاڵەتە تا ئیستا زانیاریی وامان نییە کە کەیسێکە بێ لێرە ناوچەکە گەرمیان باز دەکەم، بەڵام پێ دەچێت لە سنوورەکە حاڵەتە بێت. بە پێی زانیاریەکانی کەناڵی ڕێگا ئەمساڵ لە هەرێمی کوردستاندا چوار حاڵەتی ئایدز تۆماکراوە، یەکێکیان دەکەوێتە ناوچەیەکی نزیک بە دەڤەری گەرمیانەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.